خۆشەویستان باش بینەرانی سی کۆمار تیڤی بەڕێزان لە هەرزیگایەکان لە خۆشی و کامرانەی دابن. خۆشەویستان لە بەرنامەی ئەم جارەمەندە میوان بەڕێز کاک سەعید ئەدی، چاودێری سیاسی لە وڵاتی ئەڵمانیا. خۆشەویستان دوای بەدوای گفتمانی ئاشتی نێوان ئێران و دنیای دەرەوە وێ دەچێت چنەبای ریالیزمی سیاسی چەشنێ گۆڕانکاری لە فەزای سیاسی و ڕووکردی سیاسی، بەڵام متافیزیکانەی ئەحزاب و نوخبەی کوردی ڕۆژهەڵاتدا بەرهەم هێنابێ. هەر بۆیەشە وەک دەبینێت لە ئەنجامی ئەو خوێندنەوە دەقیق و واقیعگەرانەی بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان سەبارەت بە بارودۆخی جیهانی، ناوچەیی و ئێران و کوردستانیدا کە سیاسەتی دیالۆگ و ئاشتوانی کە ماوەی دوو ساڵە لە ڕێگای کۆمار تیڤی تەبلیغی بۆ دەکرا، ئەمڕۆکە بەخۆشیەوە بۆتە خیتابی سیاسی زۆر لەو حیزب و کەسایەتیانەی کە بە ناحەق لە ماوەی ئەم دوو ساڵەدا بزووتنەوەیان بەهۆی بانگەوازی بۆ دیالۆگ و گفتمانی ئاشتی و ئاشتوانی لەگەڵ کۆماری ئیسلامی ئێران دەخستە ژێر هێرشی ناشیرینترین ناو ناتۆرە. و هەروەها دەبێت ئیشارەش بەوە بکەم کە تەنانەت لەسەر نامەی پارتی ژیانی ئازاد واتە پەژاک بۆ ئاتوڵە عەلی خامەنەیی ڕەخنەیەکی زۆر بڵنگریبانی ئەو هێزەی گرت و زۆر لاەن و سیاسی پێیان وابووکەوە هەڵەیەکی مێژوویی بڵین پەژاک. خۆشەویستان سەبارەت بەم بابەتە میوانداری ئەدوو بەڕێزە دەکەم و لەسەر ئەم بابەتە قسە و وتووێژێکمان دەبێت بۆ هیوایەکی ئێوەی بینەریش تا کۆتایی بەرنامە لەگەڵمان بن. سەرەتا کاک سەعیدی بەڕێز، ئەو پرسیارە لە زەنابت دەکەم کە هێزی سیاسی لە دوای ڕووخانی بڵین شای ئێران واتە جۆرێک خەباتی چەکداری هەڵبژارد و تا ساڵانی بڵین دوای هەشتاکان واتە تا ساڵانی نەوەت دەتوان بڵم تا 94-95 ئەو خەباتی چەکداری ئیدامەی هەبوو. لە دوای ئەوەشدا بە هیچ شێوەیەک ئامادە نەبوون بۆ ئەوەی کە چون بەو تەجروبەیەی کە پێیان وابوو لە پێشوودا لە چەندین مذاکرە کە لەگەڵ کۆماری ئیسلامی سەرکردەی هێزە سیاسیەکان لەلایەن ئەو ڕژیمەوە ترۆر کراوە، متمانان بە کۆماری ئیسلامی نەبوو لە ڕاستیدا، دەوێت بڵم کە جارێکی تر بۆ دیالۆگیان دابنیشنەوە وتووێژ بکەنەوە. بەڵام لەو ماوەیەدا بەهاتنە سەرکاری حەسەن ڕوحانی و پەیوەندی گرتن لە ڕێگای دیپلۆماسیەوە لەگەڵ ئەمریکا بارحاڵتا ئێستا ئێمە ئەنجامەکان ناتوانین باس بکەین، هێزی سیاسی ئێمە ئاڵوگۆڕێکی زۆر عەجیب و غەریب دەتوانم بڵم، یعنی ئاڵوگۆڕێکی 90% بەسەردا هەن لە ڕاستیدا کاک سەعید. و ئێستا نەرمشێک نیشان دەن سەبارەت بۆ ئەوەی کە باس لە دیالۆگ و گفتمانی ئاشتی ئەکەین. و جا بۆیە دەڵم مەبەستم لەوە لەو دوو ساڵەی کە بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان کە باسی لە دیالۆگ دەکرد و شاهیدی نامەی پارتی ژیانی ئازادیش بووین کە هەردوو لا زۆر زۆر کەوتنە بەر ڕەخنە و هێرشی ئەو لایانەی تر، بەڵام ئێستا خۆیان باسی دیالۆگ دەکەن. ئەو وەرچەرخانە بۆ، یعنی ئەو ترسە کە بڵین پێش ئەوەی کە باسی دیالۆگ دەکرا پێیان بە شتێکی زۆر زۆر نامۆ بوو ترسێک وجودیە بۆ، ترسە چی بوو کاک سەعیدی بەڕێز بەڕای زناوتان؟ خزمەت بەڕێزتان و هەروەها میوانی خۆشەویستی بەرنامە و هەروەها سەرجەم بینەرانی تەلەڤیزیۆنەکەتان و سپاس بۆ ئەمێجە. ڕاستەکەی بەڕێزت کۆمەڵی پرسیار گروژان و ناکرێ بە هەموویان دەمەڕۆنەوە وەڵامی بۆ هەموویان ئاراستە نەکەین. ڕاستەکەی ئەوەیە کە هیچ حەزبێکی کوردی بەنان دوای ئەو شۆڕشە کۆدەتایی 1357 هەتاوی هیچ کامەڵ حزبانە بەڕاستی بۆ شەڕی چەکداری نەهاتە مەیدان. و هەمووانیش باش دەزانین کە سەردەمانی کە ئەو شۆڕشی حەفتانە زاینی دەتاران لە تەورێز و لە شوێنەکانی تری پشتی ئێران بەڕێو کۆتایی بەڕێو ئەنجام ئەڕۆیشت هەتا ئەو کاتە لە ڕۆژهەڵاتی کوردستان هیچتا خەڵک بەو ئامادەی ئەویان نەبوو کە بڕژنە سەر شەقامەکان و وڵاقا لەگەڵ ئەو شۆڕشە خۆیان کۆ بکەن. یۆڕای ئەوەی کە کورد سەردەمانێک و هەڵگری سیاسەتێکی دژی دەسەڵاتی حاکمی تاران بوو وەک نمونەی کۆماری کوردستان و وەک نمونەی شۆڕشەکانی پێشتر، بەڵام لەگەڵ ئەو ڕووداوانەی حەفتاوەدا ئامادەی ئەوەی نەبوو کە بێتە مەیدان، چونکو زۆر متمانەی بە ئەو هێزانەی نەبوو کە لە تاران یا ئۆپۆزیسیۆنی ئەو هێزان بۆە. وەک زۆریش کەسیش ئەزانی لە زۆر شارەکانی ڕۆژهەڵاتی کوردستانە
دروش نوايا نداك الشعب بيتوا بله يعني هو بشكل راسي ومجنوني بس هيك او حزبانا احمدي وعن نبو كاتك دلاري سيستم السلطنتي رضا حمر رضا شا كوت الهجي وحزبك كونتر واحد كومونيكي ترازيتر كومون تشيكي مدرس هنا و حاتم كهولي كنترول الدنيا دا مدرس داري دا مشتكى ما تركا بروري يرشي سباي باستاران و ارتشي اسلامي ايران بونوا و كاتب استندار برنگار بونوا قواتبا بس هيكا نربط احنا خوازياري شارع تشكداري نبو طبعا ودواتريش وقت لداري زود لربراني هارت كو باتيما بيستمان و السجد بين ليت او پیشبینی ما اند که زیادت ل 5 سال بگر 8 سال نخواهید و اما هم بتوانم ل رفاهت کردستان چشتنی خوب برای او بردن برای او بدن برای که اما رو ندا که وقت آن را گران او بو او بتاریک پیش نوشته که هم بو که ویش بتاریکی و برای سیاسی و بگر جور جور کتان حتی تفسیر بو اما بدشت دواقی لراستیکی او سردمه ها هیچ کس هیچ کس هنده کرد لروفات نوراست لدیالوگ قادنج نارکت یعنی هیچ کس نیمین لروفات نوراست هنده کرد در برای بردین و روشی که دموکراتیک و عرشی خوادانه قادنج با همو گلن، نکت نوان گلن، همو نتوقعن که لحاکمیتا لدوارتا بشتارن اولا بس لبرای بردینی بروزانه بداخل قادنجا کن اما فقط کرده که اگر هر هیزیگ بیانوی روشی دیالوگ، روشی چارسین و روشی دموکراتیک پیش بخواد او کرده که لدرجه یکم را قازان جگه چون که به درجایی صدام سالا هر جیخ شاری تونه کردن و بنبر کردن و نواقع پاکتاو کردن به همه دوره که هم ایدولوژی که و هم فیزیکی که باید کرد براسی لوا قازان جگه جا لاره رو دا هنی پارتی سیاسی زور جیار سیاستکانی هم براسی سیاسی دیکی طبعا تناقضه يعني بطاري سياسيكيان ناتواني بطاري سياسي هابش في كتب بتواني دزور شوينا بتواني انسجامك لنا بطاري السياسية بدون زيتها طبعا رأي أنا لم أحزابها بعد شيء روحاني كمان إسلامي دكا أقول هيزيك يعني حاول بدأ بوك نوي دلقائي كي ديالوغ لدو كمان إسلامي يرانا أمان بروري دبنوا لهم را كاتتوا مني لساعة الوقت كي ترى وقت وان جواري وستا وقت مثلا سكاني برس كاتم سفاري جي باسنا اگر يالوم نقول كمان اسلامي وشتا عمد دكا يعني نقول تاول كان لسيس او ترشي ستايشا كان ديالي جواري شبكا شهيد دكتور عبد الرحمن قاسمويش لواقع شهيدي ديالوكا يعني ما بس أنا هي عمل الشيء بعمل الآن كات أقدر هذي كبيرة بتصير ديالوج كش بعمل بجوري كتير ما بنا هو بنا كا شو عشيت كن جان تم فش الإنوان أنا مش تعلم ما تودي سان فش تسير كان أما جيت كيف كم بتصير مراسله إصار بسيارة ويا برز سعيدي برز سعيدي بسيارة ويا كباشا أقدر هذي كي سياسي برويبو ديالوج هي وفي واحد ذكر لقال كماري إسلامي ديالوجات لهمان كاتيجا اما دبينين بلين بانغشي روخاني او رجيما اكاد الراسي داوة تناقصي نيبيكوا يعني ام جورة سياسة كرنا طبعا زور راستا من لچن بابا تنسيما من امام بكو هم يناوا اما قتاري روخان دني قتاري بي روخنا بومانا يعني كسي بوا كاوتي كمان استاني بروك نبوان هيزا بل اما زين كمان استاني دواتي هیچ اپوزیسیونی که فعلی نه نروخی نکو کوریران حتی به هیچ شوینه که تیش داشتی که وارو نده اما به روی که به گوان اطلافی که مدارتی درسته وکو اوی لیبی وکو اوی مصر وکو اوی عراق وکو اوی افغانستان یا شوینه های که تیر وکو بابا این اتحاد جمعی بشوری پیشتر و یعنی مونه سویدیه که استا برو پیش و برو یعنی روح که واقع همیشه به اطلافی که مدارتی ها که چند دوادست به دستیکن لانه دوادتی بروخی او تکر تو مادام حوضی شعر روخانی بوان ده هم کتا لمتوداتو او شعر تهوراکی چون که نخود هیزی تیا و نه گتاری که وقتی مستجمش تیا بو پاش امروخانه تو دبی چی پیوتو چی
ئەمە بەڕاستی تەناخۆجێکی زۆر جددیە کە بێگومان لەگەڵان دیالۆگێشا یەک ناگرێتەوە. ئەگەر تۆ بڕۆخەیتە چ دیالۆگیت هەیە لەگەڵ کەسێکە تۆ هێژی ئەبێ نەمێنێت، کەسێکە تۆ باوەرت پێ کە ئەبێ نەمێنێت قەت دەدەن تۆ واقع دیالۆگ ناکات، چونکوت باوەرت پێ کە نەمێنێ. ئەمە بەڕاستی بەکوتن تەناخۆجێکە لە لایکی ترەوە پرسیارەکە ئەوەیە باشە ئەگەر ئەم ڕژیمە تۆ بینۆخێنی ئالتەرناتیڤی تۆ بۆ پاشان ڕژیمە کێوە چییە؟ هەموو پۆزیسیۆنی ئێستەی ئێران بەوانەیە فاسەوە و حەتا بە نمونە هەنێ لە کوردەکانیشەوە هیچی تیان پیشان نداوە کە حەتما کەمێک یان زۆر باشتر دەبن لە کۆمەڵەی ئیسلامی ئێران، یانی کەم بە نسبەت کورد و حەتا بە دروشتی بە نسبەت مەسەلەی دموکراسیەوە. چاوانی ساوکەنە ساڵەت چاوانی ڕەتمخوازەکان لە نەوعی مەسەبیەکان یانە ملی مەسەبیەکان حەتا ساڵیمانی موجاهیدین ئاستانی بەناوەکان هەموو ئەمانە لەسەر مەسەلەی کورد هاوڕان کە کورد نەتەوەنیە کورد ئێرانیە کورد یانی دواکەوتووە ئەمەیە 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 ئەگەر ئەم کوردا لە حقوقی بەشەر حقوقی بەشەرێکی گرێداوی سیستەمێکی دوهەزار و پەنجسەد ساڵەی شاهنشاهی ئێرانیە کوردێکی لەمە زیاتر داوای حقوقی بەشەرکە و کوردە خائنە و کوردە تەجدیدتەڵەبە ئەو کوردە سەد تەعامیتی پێ مباوە دەمەوە نتوانن ڕووبەڕووی بنەوە. ئەمە ئۆپۆزیسیۆنی ئێستەی ئێرانە کەواتە بە کۆمانیستانی بڕوخێ تۆ تەحویلی کێ ئەدەی گۆڕاوەوەی کە کۆمانیستانی هەمان هێز بوو ولای ئیتیفاقی هەمان هێز بوو کە لە سەردەمی شۆڕشی پەنجاوخەوتدا هەتا بەشێک لە ڕێبەرانی کورد و تەقریبەن نەوونە لە سەدی ڕێبەرانی ئێستا و کاتی ئۆپۆزیسیۆنی ئێرانی بەیعەتیان کرد لەگەڵ ئاغای خۆمێنیدا، بەڵام ئەنجامەکەی بوو بام قەتڵعامە و ئەم سیستەمی دیکتاتوریەکی ئێستەیە نەدەیبینی. کەواتە ئەم ڕژیمە بڕوخێ تۆ کێ لەسەر تەختیەوە داهانەی لێرا هەموو شتەکان دیسە ئەگۆ گوتم پڕاوە تەواکۆز لە هەمان کاتە بەشێک لە ئەحزابی کوردیش وەکو سیستەم سیستەمێکی باشتر لە کۆمانی ئیسلامی پیشان نادەن و تەنانەت لە نێوی خۆی ئەحزابی خۆشیانە وایە نیشان داوە کە ئەزموونەکە ئەزموونێکی سەرکەوتو نیە. تۆ ئەگەر بە ئەزموونێکی دموکراتیکدا تێپاڕبی ینگومانی ئەحزابە نابن ئەحزابێکی چەند شا بۆ پەنج شاخە بوون یا چەند شاخە بوونێکی تر یا ئەب کۆمەش سیستیرا من نامێت لێرا باسی پێشووتر باسم کە هێز و لایەنی کوردی لە ئێستادا دەبێت چۆن هەڵسوکەوت لەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی بکا. واتە پێشوو کە جنابەت باسیەوەت کرد ئەوانن لەسەر هەر پرۆگرامێک دژ بە کوردیارە پێکەوە ڕێکن ئەگەر تەنانەت دژی یەکتریش بن، بەڵام لە بەرابەر کوردا هەموویان هەمبەستگییان بڵێن هاودەستی یەکن. ئێستا بەڕای جنابەت ئۆپۆزیسیۆنی کورد بەڕاستی دەبێت لە ئاست پەیوەندیەکانی لەگەڵ ئەو هێزاندا چۆن بێت، هەڵسوکەوتی چۆن بێت؟ ڕاستی پێی لە ئەم دۆرە سیاسەتکردنا ئێمە دوو جۆرە کوردمان هەیە. بەشێک لە کورد کە لە ناو لایەنگر سیاسی جیاوازدا جێگیرە بن، هەمبەر بە ئینسانێکی فارسی ئێرانی کە ئەم دوودانەی یەک کەسن، یانی ئینسانێکی ئێرانی ئینسانێکی فارسە و ئینسانێکی فارس ئینسانێکی ئێرانیە، هەمبەر بە ئەم کەسایەتیە هەست بە لاوازبوون ئەکات و ئینسانێکی فارسی پێ ئینسانێکی متەمەددنە، ئیجبار متەمەددنە، چونکو ئینسانێکی فارس و ئینسانێکی سوژەی فارس زیاتر لە هەزار و وردەیەک ساڵە خاوەنی ئەدەبیاتێکی مەکتوبە، زیاتر لە دوو هەزار ساڵە خاوەنی تەمەددنێکی عەزیمە، لە دەورەی مۆدەرنیشا توانیەتی ئەزموونی دەوڵەت نەتەو بکات، کتێبخانەیەکی دەوڵەمەندی هەیە و وە سەد هەشتی تر. کەواتە بۆ بەشێک لە کورد ئەم ئینسانە فارسە وەکوتم سوژەیەکی باوادەسە. بۆیە لە سیاسەتکردنەکەیشیە ئەم شتە ڕەو نەداتەوە و هەمیشە خۆی لە حاشیە، خۆی لە ژێردەستەبن یا خۆی وەکو ئوژەیەکی ئەم ئینسانە فارسە هەبینێ. دەرهاوشتەکانی ئەوێتە نمونەیەکە مەسەڵەن لە کۆنفرانسی پراگ ساڵی پێش ئێستا بەسترا دەیبینین کە ئۆپۆزیسیۆنی فارس زۆر بەوێرانە دەوێرن کە بە سەرکردەی کورد بڵێن پێویستە ئێوە مەسەڵەن بڕۆن وا بێگانەهایەک وەکو پەژاک دەربخەندا شارەکانی خۆتانە وا هیچ هێزێکی کوردی و هیچ سەرۆکێکی کورد لێنا ناوێرێت با
برسیوی او بداته و برای کاکه و موضوعی تونیه و موضوعی کردستانیه یعنی بیت اوش تایی که امنا کنفرانسی پاریس بینی من لسه چوار سال پیش استا که اپوزیسیونی فارسی ایرانی حالا سن و سرودی نتوانیکی خویان اخوانان و تحمل نکن برسانی کرد او سرودی نتوانی ایران این مرزی پر بوهر که فقط خویانی کرد رجا لسر و مرزگلا قاتل به شکل اپوزیسیونه هم اپوزیسیون کرده هم بر به اندوره لا اپوزیسیون ایرانی خواهانی آوا سیاستی متناقض و شرمنانه یعنی هست به شرمکا در برابنوهای لگال اپوزیسیون ایرانی ده بله و چاوروان بلکو لدهاتوی کی پرلگورانکاری اقلیمی ده لروخان کماری اسلامی ده اما بتوانن ده صلاتی کی لوکالی به وکالت ور بگرن اما به شکل هم تعامل کردنه که ام سیاست براسی سیاستی که زور نراست سیاستی که غلط سیاستی که چوت و سیاستی که تر کنه یعنی فارس یا درگیر کرده که بتوانه به یاری به کایب که به کسایتی انسانی کرد اما ایتر زوری تر کن و براسی باشا برس و کایب کردنی او سیاست ده ام سردمه ده ولی استاد براسی اما جگای پرسیاری که زوره بله باشه اصلی که تریش هیا لسیاست کردن نظر مبست انشتیک بله نوان؟ بله بله من مبست ما او ترسو دل راهو که اولین شرم بوتی لکاری سیاسی دا شرم کردن و تای شکستی اولانه لراسی دا باشه خو ایسا بلین لعنی اپوزیسیونی ایرانی هیچ چیکن نه او قدرتان هیا براسی نه بوچی ایمه وکو کرد که دبیل استاوه دی سانه کنه یعنی بپی او تجربه ای که لپیشو ده همان بول راستی ده که من ناس ما سر میجوی پیشو بلان دی سانه کنش اوانه وکو آغا و بالا سری خو من قبولین یعنی جورک شرم کردن لبرابرین ده تناند با نمونه هی مثلا کسایتی که فارس که تاک کسی شه خوشی بسر بخود زانه بلان ده همان که ده لعنی سیاسی کردی اما شرمی لده که او شرم بو که سعدی برس باسته بله پیم خوش رو بیجه باسته که پرسیار اون لیب که تو که بله. دوری تیش سیاست کردن هی که کردی که اول بله. چونه اول بلین بلان جوابی هم پرسیاری استد بله بنا من او جور سیاست شرمنانه دو رواندی هیا و دو رواندی هیا بله یکی که اوه که او دور سیاستا و او دور سیاست کارانا بداخوا داب راون لخاق لگلی کر داب راون وقت پیشتر من آماجم پیدا ام هزا هزیک نبو بو برای و بردنی شورشک هزیک هب بو هات لکناری روخانی رژیمی شاهنشاهی بتوانی هزیکی لوکالی کدی داب نزینه برام که چون روباروی هزا اقلابی نوی که بو بوه ناچار دستی دابا شاری چبداری و دوائی که بوی نکرا سیاستکی خوی گوری و همان کاتا بلان چاوروانی اوی که ام رژیمه دروخی و اوان دینوه قد خوی دانه براد و بردوام فلسفه چاوروانی لهمون سیاستی اوان حاکم بو و لهمان کاتا با امان بم خیالا و یا با بلان با امانی خونیاوا که هر روژیک، ام رژیمه بروخه، اما ام دینه و خاک بگون به تخت و پیشوازیان دین کن و اوان تین صدارتی کردستانه کن به ام خیاله و حتی ها دابران ده برای قسم کردنی کماغان دابران نوی که تو گلکت به همو هستی که و را بهینی و نگویان بجید که نبوانی فکری و ذهنیت یا دیجی ایدئولوژی داگیر کربن و نبواری حتی جیانی شوا آمادی او این هفه که بتوانن خو برای بردنی که دموکراتیک جیانی که دموکراتیک آواب کن کواتا هکاری که سره که امیه که لناو خوکا دابرا و خوانی رکستن نین و خوانی متمانن نین لناو خوکا لصدا نمونه ها وجاد نکان اما بینی من که هیچ خلق بگوی هیچ حزبی که نکر که بران سر سنوق ها وجادن یا نرون بله. آیا وکو پاشی 88 بینی ایمان که جنالاتی سوز در تهران و نمالاناش لوخی هم دکر اپوزیسیون ایرانی توقع کر لحنی مرمرانی کردی که خو خیال سر کماری نمونه دهاتو ده بله. که امانیش کردستان
وەکوەوەی پێبکە و خەڵک بڕژن سەر شەقام ڕێبەرێکی کوردی سەرۆکێکی حزبێکی کوردی باڵگەشەی کرد کە خەڵک بڕژنە سەر شەقام بەڵام ده نەفەری نەڕۆشتە سەر شەقام واتە دەلیلێکی ئەمەیە بۆیە ئەمە چی ئەمێنێتەوە ئەمێنێتەوە هۆکاری دووهەم کە بەعدڵاتی نێودەوڵەتی و حاکمانی نێودەوڵەتی دنیای غەرب و ئەمریکا زیاتر تەعامولیان لەگەڵ ئۆپۆزیسیۆنی فارسە هەستا تەک ئۆپۆزیسیۆنی کوردە و حتی هیچ برنامەیەکیان بۆ هیچ ئۆپۆزیسیۆنێکی نافا غێر فارس نییە پشتیوانیەکەن لە بەس لە هێزەکانی فارس کە ئەزموونی دەوڵەتداریان هەیە و لە سەفارەتخانەکان و نوکنوکنگە لە خاوەن هەنێک نوبین کەواتە بۆیان هەیە لە ئەوەی کە ئەمان بن ستایشی بەشێک لەم ئۆپۆزیسیۆنە فارسە بکەن لە داهاتوودا بتوانن مەجارێک واقا وەربگرن لەگەڵەکەی ئەمەیە ئەمیش کاکەنۆر ئەمەش ئەدەڕێتەوە پەروەردەیەکی مێژوویی کە لەسەر کەسایەتی ئینسانی کورد دروستیان کردووە کە تۆ چەند بتوانیت کورد ببێتە خاوەن کەسایەتیەکی ناواز کە تاثیر بکەیتە سەری هێندا ئەتوانێت دەسەڵاتی خۆت پەرە پێ بدەی ئەمە منتەقێکە کە بە درێژایی سەدان ساڵ بەسەر کوردی هەژارە لەواقا پێڕاو کراوە تا چەند کورد بە تەسلیم بگری هێندا ئەتوانی سیاسەتی خۆت بەردەوام بکەیت کە ئەمە ئەم شتە بەداخەوە کەسایەتی سیاسەتکاری هێمان و سەرۆکی بەشێک لە ئازاری ئێمە بەداخەوە کەم و کورد ئەم شتە جێگەی خۆی کردێتەوەی پرشارەکەتەوە ئەو جۆرە سیاسەتکردنەی تر کە ئیشارەتان پێکرد مەبەستان چی بوو لە باسیدا پێش باسی بکەن ئەو جۆرە سیاسەتکردنەی کورد جۆرزانی لەتای لەم چەند ساڵی ڕابردوودا ئەزمانێک لە ڕۆژهەڵاتی کوردستان تەجروبە کراوە ئەوش ئەزمانێکە کە پەژاک حزب پارتی ژیانی ئازادی کوردستان پێڕەوی دەکات ئەزموونی پەژاک ئەزموونی ئازادی پێشتر نییە بە هەر کەم و کۆڕی بە هەر ڕەخنەی کە لێمان هەبێت و داهاتووی بەرەو چا ئاراسێک برێت ئەوە من نازانم و ئەهلی پێشکەوتنیش نیم بەڵام پەژاک جۆرێک لە سیاسەتی هەوڵدا تاقی بکاتەوە ئەو جۆرە سیاسەتە وەکوتن جیاوازن لە ئەو نمونە سنەتیە پێشوەکانی پەژاک لە شرایطێکە نامە بۆ خامنەی ئەنووسێت و باسی دیالۆگ و چارەسەری دموکراتیکەکە لە شرایطێکە نامە نووسێ بۆ ئاغێ ڕۆحانی وە باس لە چارەسەری دموکراتیک و دیالۆگ و شتیوا دەکات بەڵام لە هەمان شرایطدا هێزی چەکدارێکی لەسەر شاخەکان و ڕۆژهەڵاتی کوردستانی جێگیرە لە شرایط هەر لە ئەم نووسێمان پێشئێستا چەند شەڕهاتە پێشەوە چەند چەکداری ڕژیم کوژران کە خودی ڕژیم وتی پەژاک بوون لەیەکی لە شەڕەکانیشا پەژار خۆی ڕاگیران کە هۆکاری ئێمە بووەم لۆژیکە لۆژیکی جیاوازە بەڕە سعیدی پێتان وانە ئەم جۆرە حەرەکەتە لە حاڵی ئێستادا زۆر بۆچوون هەیە کەەوە زربە دەگەێنێ بەڕاستی بجوڵانەوەی کورد کە لە ئێستادا بڵێن بە سەر و کۆماری تازە ئێمە هیچ شتێکمان لێڕوون نییە بزانین بەرنامەیان چیە بۆ گەلی کورکە بۆ شێوەی کە بە شوعارەکانی خۆیان کە دیارە باسییان کردووە وەکو ڕوحانی پێتان وانە ئەوە جۆرێک پێیان وایە ئەڵبەتە مەبەستم لەو کەسانەی کە پێیان وایە ئەو حاڵەتێکی تێکدەرانەیە کە لایەنێکی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان دەیهوێ ئەو وەزحەل لەوە خراپتر کاکە هەیە بڵێ ئەزانی من وەکو خۆم باوەڕم بەوە هەیە کە فیعلەن کۆماری ئیسلامی ناتوانێت بێتە قۆناغی دیالۆگ بەڵاشە یانی کۆماری ئیسلامی ئێران و خودی وەلایەتی فەقیه تووشی گرفتی نێوخۆییە ئەوانەی کە دامەزیێنەرانی وەلایەتی فەقیه بوون ئێستا لە یەک دو سێ بەری جیاوازدا ئەمانە شان یەک دەکەن هەرچەند بە نسبەتی هێزە دەرەکیەکان و معیاری دەرەکی ئەوان یەکگیر دەبن بەڵام ئەم بەو واتایە نایە کە ئەوان کێشەیان نیە ئەوان کێشەی جددیان هەیە نێوان موافقان و مخالفانی نواقا و ولایەتی فەقیه و ئێستا تەنیا کۆڕەکەی ئەوە نزامە خودی ئاغای خامنەییە کە بە هاتنی ئاغای ڕۆحانی ئەمانە هەوڵیاندا ئینسجامێکی هەرچەند موەقەتی بەن بە نزامەکەیان کە هەم ڕەفسنجانی و ئوستاتەڵبەکان و هەم خامنەیی و سوگەرەکان لە شەخسی ئاغای ڕۆحانیە نواقا ئاشتیکۆرانێکیان خستەڕێ ئەو نزامە کەواتە ئێستا نزامێکی زۆر مەغرورە تا خەریکە ئەڕوا زیاتر خۆی جێگیرەکات و خۆی سەقامگیرەکە من باوەڕم بەوە هەیە کە ئەم نزامە جارێکان ناتوانێت بێتە خانەی دیالۆگکردن بەتایبەت لەگەڵ کوردا ئەو وەکوتم لەناو ماوەکەی خۆیدا
وكو انساني كي فاس وفاس وكو اخوندي تا اخوندي اوان لسر مسري ديموكراسي ويا لسر مسري چون بري وبردني ولايتي فقي يا حكومتي اخوندي يا حكومتي كي ديني كيشيان هيا اوان لسر او كيشات درباز نابن كبين كيشي جلاني ايراني بنا ايراني يا كيشي جلي كل چانا سر كو بنا چوارچوي ديانوك او وكو رايمن او لو جاني كان قمان لو جاني بابا زيادة لوي ك بو إما جرين بي ك مخاطب إما كيا أبي جرين بي ك إما كين إما خوان شو كسائتي يكين أو إك برامبر إما كان أرتشي هاي أو كان سباي أو كان زمان أزاني تو كان كراوات كي جوانا أبي هند بو مان مهم بي ك إما خوان شو كسائتي يكين بو اللي را أو كاريكا برامن بجاك اللي من واحد يسنجينم يا بزودتای کواری خواست که من پشتیش لگل آقای شما را بیرو من بلی بزودتای قسم کرد یعنی سالت بله هستا بگو من الان گتاری آشتی و دیالوگ پیش خن اما وقتم تواهی به معنی او نه که برام برکه تو حاضری دیالوگ و باوری به دیالوگ و رزی به دیالوگ یا برام ابه همون نه بزنی که او ایمین رزی دیالوگ بین استراتژی اما و کنکرد استراتژی دموکراتیکا استراتيجي ديالوغا اما بو خوانا بو همو كسيكا بي ما بزاني چونكو حتى كماري ساوي بحر درندهي شو بيت اگر امریکاني با بيرو خلي بومان او باسي كيترا كتيت جي او باسي كيترا بلان ما چارن كتو هزاره هزاره شنوك بو كجي ديسان ديالوغ وارموشي كي ديموكراتيكا كتيت سل كوتاي كرديني مسلي رواقع چار سريكا چبا ام رژیمای استو به چه به اپوزیسیون احتمال دوی امانده که نوعی ملی مسابیه کنن که هم نوع اصلاح طلبی استو حکومتی و یا کم اصلاح طلبی که مکلن یعنی غیر معممن که زور فرقی نکن ناچارن لگه اوه این شهده بگیری که مصلحانه پیشنه ایتو اوه دیسان دیالوگ تیت بره اوش دی که من بدیه که نوع دیالوگ کردنه او کنن نامکان پجاه کشه هم انسترنجم ده امیه استراتيجي اما استراتيجي ديالوج ديموكراتيكا برام اگر ايوا هنگري واتاي كي تربن اما توانين هزي برن گربونوش من دخول انو گلا كمان هبت اما با كس هر كس اما بزاني بو اشتكا اميا او لاكيت او ان پاريزواني لجياركا و پاريزواني لگلا كا كن زندان اعدام نكرگي دكوجي نو كو بر پرچيچي اوادا تو ونه لم لایشو اگر تو باور باونی و پیتوان است کاتینی و فانونی ده باشه فرمون دیاروگ و دموکراتیک و تو زن امشتانه نگاه کماریسته این پیش بخواه هیچ کاری هم بجه نه اما مدلکه که و گوتم ایتن لاقارانی ده دست داوا بلان اوی تازه تر و گوتم دیاره مبزنی اما کینه اما خواهر چه کسایتی که وکم انسانی کرد کرد انسانی که خواهر کسایتی که به دیجایی هزاره هزار سال خوانی جیان بود و خوانی جیانی آزاد بود و خوانی جیانکی خوی بود چه فرس، چه ترک، چه عرب، چه انکردهی که انگلیسی انسانی که امریکای قبولی که قبولی نکا درکایتی تمدن لخوار میانا لکردستان بود اما کرد امرو برامن بیوابی بکرد و یا روی که اساسا اما روتی که حتی زانستیه برامن کرده اما یا روشی فارس و عرب و ترک و همو امانه تجربه کرده اکامکی بود سر رجانی خوین و قطعان بله ام کرده ایتر لوجیکی جیانی خوی نادات دستی دادی کن و بگانه کهی فاکو به لوجیکی جیانی خوی ایوی جیانی که دموکراتیک بو خوی آوازه بله زورت و سپاس برای سعادی چون ماوی برنامه کمان راستی ده برای کتایی هد و تا بشی یکمی برنامه کمان بلام حتما ده بشی دویمی برنامه دریجه بو باسد دیمی دیمو خزمت زنابتن زورت و سپاس بو بجداری تن زور سپاس به وی عزیز که تا سب بینری امامون بینرانی خوشویسته به گشنوه اکتر لبرنامه دوم و تا لعلقه دوم در لگل برای سعیدی هر شاد و بختوار بود.